سەرباری ئاگربەستی کاتی، بەڵام ڕێگەوبانەکانی ڕووەو شارەکانی باکووری خۆرهەڵاتی سووریا لە مەنبەجەوە بۆ قامیشلۆ و گرێ سپی و سەرێکانی هاتوچۆی ئۆتۆمبێلی سەربازی جۆراوجۆر بەخۆوە دەبینێت. لە لایەکەوە تانک و سەربازە ئەمریکیەکان بنکەکانیان چۆڵ دەکەن، لە لایەکی دیکەوە هێزەکانی تورکیا لەگەڵ هێرشی بەردەوامیان دێنە ناوچە کوردیەکان و مەترسی جێبەجێکردنی پلانی گۆڕانکاری دیموگرافی و ڕەگەزیان لێدەکرێت. بەو هۆیەوە زۆرێک لە کوردانی ئەو ناوچانە ناچار بوون ماڵ و حاڵیان جێبهێڵن و کۆڵ و باریان بپێچنەوە و بەدوای شوێنێکی ئارامدا بگەڕێن. لە لایەکی دیکەوە و لە شوێنێکی دیکەی نزیک لەو شوێنەوە، سوپای سووریا بە ڕێکەوتن لەگەڵ کوردەکان و بۆ فراوانکردنی ناوچەی ئارام لە سنوورەکەدا دێتە ناو مەنبەج. ئەو ئاڵۆزی و بارگرژیی باکووری خۆرهەڵاتی سووریاش دوای بڕیارە کتوپڕەکەی ترەمپ سەبارەت بە جێهێشتنی ئەو وڵاتە و ڕێکەوتنی نانووسراوی لەگەڵ ئەردۆگان و کردنەوەی بوار و دەرگا بە ڕوویدا بۆ چوونە ئەو ناوچەیە هاتە گۆڕێ. بەڵام ئەمجارە ترەمپ لە سیاسەتێکی شپرز و شێواو و ناکۆکدا، مایک بنسی جێگری و مایک بۆمپیۆی وەزیری دەرەوە و ڕۆبەرت ئۆبریان ڕاوێژکاری ئاسایشی نەتەوەیی و جیمس جێفری نوێنەرایەتی تایبەت بۆ سوریای ناردە تورکیا بۆ بڕیاردانی ئاگربەستی خێرا و ڕاگرتنی هێرشەکان لەلایەن تورکیاوە. لێرەدا چاودێران دەپرسن چی وای لە ترەمپ کرد جارێکی دی لە هەڵوێستەکانی پاشگەز ببێتەوە؟ ئایا کارەکە پەیوەندی بە بەرژەوەندی نەتەوەیی ئەمریکاوە هەیە یاخود پێگەی ترەمپ لە مەترسیدایە؟ بە بڕوای چاودێران ترەمپ کە بۆ بەجێهێنانی دروشمەکانی هەڵبژاردنی بڕیاری کشانەوەی لە سووریا دا، ئێستا دەیەوێت بەم دەرچوون و جێهێشتنەی سووریا ناکۆکی و ململانێ و کێشەی نوێ بۆ وڵاتانی ناوچەکە سووریا و ڕووسیا بنێتەوە. لە ئێستادا بارودۆخی ناوچەکە ئاڵۆزی و گرژییەکەی زۆری تێکەوتووە، بە جۆرێک بە پێی ڕاگەیاندنی ڕوانگەی سووری بۆ مافەکانی مرۆڤ، لە حەوت ڕۆژی یەکەمدا 71 هاوڵاتی مەدەنی و 360 سەرباز کوژراون، هەروەها 300,000 کەسیش ئاوارە و دەربەدەر بوون. هەر بەو هۆیەوە هەفتەی ڕابردوو ئەنجوومەنی نوێنەرانی ئەمریکا بە دەنگی زۆرینەی ڕەها ئیدانەی بڕیارەکەی ترەمپی کرد سەبارەت بە کشانەوەی هێزەکانی ئەمریکا لە باکووری خۆرهەڵاتی سووریا کە بووە هۆی هێرشی تورکیا بۆ سەر کوردە هاوپەیمانەکانی ئەمریکا. ئیلود ئینجل سەرۆکی لیژنەی کاروباری دەرەوە لە ئەنجوومەنی نوێنەران و ئەندامی دیموکراتەکان بڕیارەکەی ترەمپی بە ناپاکی لە هاوبەشەکانی لە قەڵەم دا، هەروەک میتش ماکۆنێڵ سەرۆکی کۆمارییەکان لە ئەنجوومەنی پیرانی ئەمریکا ڕایگەیاند، کشانەوەی سەربازانی ئەمریکا لە سووریا خزمەتی بەرژەوەندی نیشتیمانی ئەمریکا ناکات. لای خۆیەوە لیندسای گراهەمی سیناتۆر لە ویلایەتی کارۆلینای باشوور و هاوپەیمانی دۆناڵد ترەمپ بارودۆخی ئێستای سووریای بە کارەساتاوی وەسف کرد و گوتی بڕیارەکەی ترەمپ بەڵگەیە لەسەر ئەوەی ئەمریکا هاوپەیمانێکی باوەڕپێکراو نییە.